دنیا گۆمی شلۆقاوە، هیچ شتێک لە جێی خۆی نەماوە. نەزان سەربەرز و بڵندە، زانا بەدبەخت و بەدناو. درندە سەربەست و ئازاد، تاجی شکۆی لەسەر ناوە. بولبولی خۆشکرم داخەکەم لە قەفەسدا هەڵگورماو. سەد شەهادە، سەد داهێنان، هەزار شیعر، هەزار شاکار، لای خەڵکی ناگاتە ئاستی، نەک ڕستەیەک، گرێیەکی سەرمایەدار. کۆیلایەتی شانازیە، کوشتن و بڕین پیشەیە، کەچی عشق و خۆشەویستی کۆمیدی ترین وشەیە. خۆشەویستم لەم سەردەما پەناهەن پەناهەندە، گولپەرستەکان چوزانن بەهای خۆشەویستی چەندە. دەستت بێنە و لەگەڵ مادە، ئێمە دڵمان دەوڵەمەندە، بۆ جیهانی دەسەلمێنی ژیان لەسەر عیشق بەندە.